میوانێکی مەه ئەس دەخوازم بۆ چوناوی وەرگرم ژبەر کو ئەو کەسێکی گەلێکی پسپورت ڤێ مەسەلەیدا بەڕێز زاگرۆس فەتەح بریکارێ وەزارەتە پلان دانانێ یا هەرێما کوردستانی دگەلمدا ئەس دەخوازم بۆ چونین ویژی لەسەر ڤێ مژارێ وەرگرم ژبەر کو بڕاستی ژی تو بەحسە وڵاتێکی مەزنکێ ژ مەسەلەین داهاتیدا وڵاتێکی مەزنە ژ مەسەلەین گەندەلیکردنێدا بەڕێز زاگرۆس تو بخێر بێی بۆ بەڵتەنە ئابووری یا ڕووداوێ ئەس پرساخوایە یەکەمیش بەر کو ئیرۆ ڕۆژا دووشەمبیە نەتەوەین یەگرتی پەکێجێک بۆ ڕووبڕووبوونا گەندەلیایە جارێ هەتا نها ڕۆڵی یو ئێنێ چ بووە دە ڕووبڕووبوونا گەندەلیدا لە عێراقیش 2003 حەتا 2021 ژ مەسەلا هەفتکاریکردنە عێراقێ بەڵێ سڵاو لێبێ بەیانیت هەم باش تەبعەن ئاژانسەکانی یوئێن ڕۆڵێکی بەرچاویان هەبووە لە هاوکاریکردنی حکوومەتی عێراق و حکوومەتی هەرێمی کوردستانیش لەوەی کە بتوانن هاوکار بن لە ئەو بەرنامانەی کە حکوومەتیەتی دژی گەندەلی تەبعەن ئەم بەرنامەی ئەمڕۆ کە لە عێراقە باز دەکرێت ئەمە بەرنامەیەکە لەلایەن ئیتحادی ئەوروپیوانێ بودجێکی 15 ملیۆن یۆرۆی بۆ دانراوە کە ئەمە هاوکاری هەم حکوومەتی عێراق و حکوومەتی هەرێمی کوردستان دەکات لە دوو بواری زۆر سەرەکیدا ئاویش یەکەمیان دژایەتیکردنی گەندەلیە و شەڕ دژی گەندەلیە و چۆن ئەو چاکسازیانە ئەنجام بدرێت لەو بارەدا و لە تەوەرێکی تریشە هاوکاری حکوومەتی عێراق و حکوومەتی عێراق هەرێمی کوردستان دەکات کە چۆن بتوانن ئەو نیزاعانەی کە لە بینی کەرتی تایبەت و حکوومەت یاخود لە بینی کەرتی تایبەت و کەرتی تایبەتا هەیە بتوانن چارەسەری بۆ بدۆزنەوە کە ئەمەش لە ڕێگەی گۆڕینی هەندێک یاسا و ڕێنماییەکانی حکوومەت دەبێت باشە یعنی ئەم دەخوازن ئەگەر جەمتە هەبە هیراتیین ناوەڕووکا بێ پلانە یوئێنێ بۆ چ دێ دەتارخوانکردن بە چ میکانیزم و شێوازێکی دێف 15 ملیۆن یۆرۆیە بێنە ناوکاریە حکومەت عێراق یعنی مەسەلەن ڕاهێنانکردنە مەسەلەن پرۆگرامێن دیجیتالینە چ مەسەلەیە کە تکو ئەف 15 ملیۆن یۆرۆیە بۆ هات بنەدانی بەڵێ ئەو 15 ملیۆن یۆرۆیە کە دابەش دەکرد بەسەر هەرێمی کوردستان و عێراقیشە بە ئەو پرۆگرام و بەرنامانی کە دایان ناوە تەبعەن ئەو پرۆگرام و بەرنامانە پێشتر لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان بە تایبەتی لەگەڵ وەزارەتی پلاندانان لەگەڵ دەستەی دەستپاکی لە هەرێمی کوردستان لەگەڵ ئەنجومەنی دادوەری لە هەرێمی کوردستان و مۆسەسە دەجیاوازەکانی حکوومەتی هەرێمە گفتوگۆ کراوە لەسەری بەرنامەکان یەکەم بەرنامان کۆمەڵێک ڕێنمایی دەبێت و یاساکان کە لە هەرێمی کوردستان و کە بەرپایە کە بزانێکن چۆن ئەتوانن ئەو یاسانە گۆڕانکاری بەسەرا دەبێت کە هاوکاری حکوومەت و لایەنەکان بێت کە دژی گەندەلی کار بکەن لێرە پێویستمان بە یاسای نوێ هەیە پێویستمان بە ڕێنمایی تازە هەیە پێویستمان بەو هاوکاریانە هەیە کە چۆن بتوانین ئەو یاسایانە وا لێ بکەین کە بتوانێت پاڵپشتی ئەو مؤسەسانە بە تایبەتی دەستەی دەستپاکی و دەستەی ئەنجومەنی باڵای دادوەری بێت کە بتوانن لەگەڵ گەندەلیا شەڕ بکەن و بەپێی ئەو یاسا و ڕێنماییانە بتوانن بەرەنگاری ببنەوانێ ئەمە لەلایەکەوە لەلایەکی کەش کۆمەڵێک هاوکاری تەکنیکی وەکو تەدریب دەورات بۆ کەوادری حکوومەت ئەوانە ئەنجام دەدرێت کە بتوانن ئەوانیش لەو بارەدا کار بکەن باشە بەڕێز زاگرۆس ئەم بەحسا ساڵێک و دوو ساڵین گەندەلیە ناکەین نزیکی 10 ساڵانە بۆ وازحی ئەف پرسە لەسەر مێزە هەمی حکوومەتین عێراقی یەک لە دیڤ یەک دێتە بەحسکردن بەردەوام ینی عێراق لە داویە ڕێزبەندیە وڵاتین شەفافە یعنی داوی ڕێزبەندیە کە بۆ عێراق هاتیدانی دەردورێن 13 وڵاتی 13 هەمینەش داویە لیستی بۆ مەسەلەی گەندەلیە بۆچی هەتا نەها پرسا گەندەلی بوازحیان ڕێیەک بخونە گرتیە بکە بە سەرسکەیەکی ڕێیەکێک باشە دەست پێکرد گەندەلی بەر بکێمی بەدەچە لە عێراق هەتا ناژی بگوتنی پسپۆرە هەر بەر بکێمیەژی بە نەچووە خۆی کێشەی سەرەکی ئەمە کۆمەڵێک مؤسەسات هەیە لە ناو حکوومەتی عێراق و هەمان شێوەش لە ناو هەرێمی کوردستانە ئەو مؤسەسانە کە بەرپرسیارن لەسەر دژایەتیکردنی گەندەلی ئەبێت ئەو مؤسەسانە بتوانین ئێمە دامیان بکەین پاڵپشتیان بین و توانان برسپێنەوە تا بتوانن بە کارەکانی خۆیان بگەن ئەو مؤسەسانە یەکەمیان ئەنجومەنی دادوەریە ئەنجومەنی دادوەری ڕۆڵێکی بەرچاوی هەیە لە دژی گەندەلی لێرەدا پێویست دەکات ئەنجومەنی دادوەری هەم توانان بەرز بکرێتەوانێ کە چۆن بتوانن لەگەڵ ئەم مەلەفەیە کار بکەن و لە هەمان کاتیشە بتوانن ئەو یاسا و ڕێنماییانە نیان بۆ دابنرێت کە پشتگیریان بکات و پاڵپشتیان بێت بۆ ئەنجامدانی کارەکانیانە مؤسسەیەکی ترمان هەیە مؤسسەی دەستەی نەزاهەیە یاخود دەستەی دەستپاکی کە لە هەرێمی کوردستانیشا هەیە ئەو مؤسسەیەش کە مؤسسەیەکی تازە هەیە پێویستی بە ستراتیجیەتێکی تازە هەیە پێویستی بەوە هەیە کە
اوانیش بتوانن توانەکانیان بەرز بکرێتەوە، کوادرەکانیان تدریب بدرێن تا بتوانن لەگەڵ مەلەفانە کار بکەن. لێرە پێویستیان بە هەندێک سیستەمی تازە هەیە، هەندێک سیستەمی نوێ هەیە کە بێت بەرکار بن لەگەڵ یانە. موەسەسەیەکی کەشمان هەیە، موەسەسەی رقابی مالیە، کە ئەوانیش بە هەمان شێوە ئەبێت کار بکەن لەم وارەدا. یعنی ئەم سێ موەسەسانەی کە هەندێکیان سربەخۆن و دوانیشان سەر بە پەرلەمانی کوردستانن، ئەوانن کە دەبێت ئێمە بتوانین هاوکاریان بین، پاڵپشتیان بین، ئەوە تا لە ڕێگەی پرۆژەیەکی ئاواوە کە ئیتحادی ئەوروپی لە ڕێگەی ئاژانسێکی یوێنەوە جێبەجێ دەکات، ئێمە هاوکاریانین بۆ یەکەوان بتوانن بە ئەرکو چالاکیەکانی خۆیان بگەن. باشە، بەڕێی زاگرس لە هەرێمە کوردستانی، ینی ئاماژە بوویەکی هاتیێ دەین کە ڕاستە گەندەلی هەیە، ڕوبڕووبوونە گەندەلیەژی پلانە چاکسازیەش داهەیە و هەتا داویە. ینی هینچەند گەشبینن باشووری کوردستانی لە هەرێمە کوردستانی ئەف گەندەلیە بەر بکێنبوونی بە دچێت تا دوو ساڵێن دن ئەمە بکاربن چەند جودایی ببینن مەسەلا ڕوبڕووبوونە گەندەلیە؟ هەر لە دەستپێکی کابینەی نوێمانەیە یەکێک لە بەرنامەکانی کابینەی حکوومەتی هەرێمی کوردستان دژاتیکردنی گەندەلیە و یاسای چاکسازی یەکێک بوو لەو هەنگاوانەی کە حکوومەت داوێتی. هەنگاوی کەش بەڕێگەوەی، هەنگاوی کەش حکوومەت دەینێت بۆ ئەوەی کە بتوانێت دژی مەلەفی گەندەلی ببێتەوانێ. بەزەما مەلەفێکی زۆر، یعنی چۆن دەڵێیت، گەورەیە، پێویستی بە کاتی زیاتر هەیە، پێویستی بە توانای زیاتر هەیە و هەموومان لە حکوومەتە و لە پەرلەمانیشا و موەسەسات جیاوازەکانی حکوومەت کار دەکەین بێکەوانێت تا بتوانین بنبڕی گەندەلی بکەین و بە شێوەیەک بێت کە هەرێمی کوردستان زۆر جیاوازتر بێت لە عێراقا، بەتیر لەوەی کە لە عێراقا بارودۆخەکە زۆر خراپترە. بەس لێرە هەنگاوی باش نراوە، هەنگاوی باشتریش بەڕێگەوە و ئینشەڵا هەوڵ دەدەین کە بتوانین لە ماوەی ئەم کابینەیەدا هەنگاوەکانمان زیاتر بۆ خەڵک ڕوون بکرێتەوانێ، بەتایبەتی لەسەر مەلەفی چاکسازی کە پرۆسەیەکە دەستی پێکردووە و ئێستا قۆناغێکی باشی چۆتە پێشەوانێ و هیوادارین لە ماوەیەکی ئەم ساڵدا بتوانین زۆربەی ئەو دەرەنجامانی کە لە یاساکە ئاماژەی پێکراوە جێبەجێ بکەین. هاوتەریب لەگەڵ ئەمەشا هەولی زۆرە دەین کە ئێمە بتوانین لەگەڵ دەستەی دەستپاکی و ئەنجومەنی دادوەری کار بکەین بۆ ئەوەی کە ئەوانش بتوانین ڕۆڵێکی بەرچاویان هەبێت، ئەو مەلەفانی کە ئێستا لەبەر دەستیاندان بتوانن زیاتر و زووتر و سەریعتر پرۆسەی بکەن و ئەو کەسانی کە بە گەندەلیەوە تێوەگلاون بە پێی یاسا بە سزای خۆیان بگەن. گەلێک باشە، بەرز زاگرۆس فەتەح، بریکاری وەزارەتە پلاندانانی هەرێمە کوردستانی، گەلێک سوپاس کە تو کاری دگەلمەدا بەشدار ببی و زانیاری و ڕوونکردنی گەلێکی باش لەسەر وێ مەسەلەی بدەیەمە و بینەرێنە ئەکرانی ڕووداوی. دووبارە گەلێک سوپاس بەرز زاگرۆس.